جارێکیان لە پشتی مامۆسایەک و نوێژمە کرد، مامۆساکە سەهوێکی کرد لە نوێژەکەیا، سەهوێکی کرد لە نوێژەکەیا، هەڵسیاوە وتیان سبحان الله، دانیشت وتیان سبحان الله، الحمد لله، سبحان الله. مامۆسا وا تووڕە بووە، پەشوەکیا فەقیرە بەری کردە دواوە، نوێژەکەی بڕی و بەری کردە دواوە، وتی سەرتان لێم شێوان، خوا سەرتان لێ بشێوێنێ. کابرایەک لە دێیەکە خەریکی دەست بە ئاوگایاندنە، کەسێکیش ئاوا گەنجێکی تازە پێگەیشتوش لە خەڵکی ئەو دێ بێ بە فەقێ ئەڕا خوێنێ، علومی شەرعی خوێنێ. طبعا لە سەرەتای بابەتی تەهارە و دەست بە ئاوگەیاندن ئەو شتانە ئەوەی هاتیە کە ئینسان دەست بە کاتێ دەست بە ئاوەگەیاندن ڕوو نەکاتە قیبلە، بە تایبەتی لە سەحرایە و پشتیشی تێ نەکا. ئەمە طبعا لە حەدیسی صحیح هاتووە و هەندێ شتی تریش هاتووە، مەسەلەن ڕوو نەکەیتە قیبلە و پشتی تێ نەکەیت و ڕوو نەکەیتە عەفوەن خۆر و پشتی تێ نەکەیت و ڕوو نەکەیتە مانگ و پشتی تێ نەکەیت. ئەمانە وەکو بڵێی زیادەیە، ڕاستەکەی بەڵگەی صحیحی لەسەر نهاتووە، جا بەڵام هەیە لە کتێبی فقهەکانە هەیە. جا کابرا کە ئەیەوێ دەست بگەێنێتە ئاو، کاکەی فەقێ هاوارە کاڵێ کاکە فڵان کەس ڕوو مەکەرە قیبلە، کاکە ڕووتا لە قیبلە ناوی حرامەوە ما ناویشترە زانێ من فەقێ وشتی خوێندووەمانە لا کاتەوە ڕۆکاتە خۆر، کورە ئێژە ڕۆژ مەکەرە خۆر، ناوێ ڕوو بکەیتە خۆر. لایەکی ترەکاتەوە پشتەکاتە قیبلە، ئێژە کورە پشتیش مەکەرە قیبلە، ناوێ پشتیش کەیتە قیبلە. سوڕێکی ترەخاتەوە فەقیرە ڕۆکاتە ما بژین پشتەکاتە خۆر. ئەمجا بەو شێوە کوراڵە ناوێ ئەویش حرامە، ناوێ پشتکەیتە قیبلە. کەواکە ئیتر طبعا کابرا سەری لێ تێکە چێ، ئەمجا حەسریشە زوو خۆی پێ ناگیرێ، جا ئەمجا بە سوڕ خواردن میزەکە میز بەدەوە خۆی ئاکا ئەو بەو شێوە، ئەژێ خوا سەر لەو کەسە بشێوێنێ کە سەری لەبان شێوە. ڕاستەکە جاری وایە بڕێشتێ ناچار دەکەن سەرت لێ تێکەچێ، خوا پەنامان بدە.